سلام رئيس لخزمت بينران وبسراني تلفزيوني إسكرا من هجر علي بور أمره لخزمت إيو داين لقل برنامجي تايبت با كانالي كولبران وصخبران وحلبت لسر تاوان كاني كوماري إسلامي وبروسي حلب جاردني كوماري إسلامي إيران كبمزوان العرادة وامرو ميواني كي زور عزيز بريز من لغالا كاغرومان ميركي اندامي دستي بري بري خبر نيوز بيشكي بخيراتي دكم كاغرومان بخيري بو برنامج زور سباس كبرج دار بوين سباس لاوت ان ديفيد زور باشا برسياركم برحال دسين نسر برسياركم من وبل لسر اويك بسم نسر برسياري اولم تساوك دجارين لسر بابتي برنامكي وا اما تقريبا هشتی خاکلی وای 1403 با کاتی ایران حلب جا دکانی پیش وقتی کاتی ایران با سروکاتی کماری اسلامی لعراده یا برای ودسید به هوی مرگی رئیسی جلات که حکومتی اسلامی بریاری اوی داو که سروکاتی کماری اسلامی بونوزی کانا حلب جرید و تلاکوانی مدنی تلاکوانانی مدنی و حصوروانی کریکاری و بنمالانی داد خوازکان سراسری کردستان و هر لیست و احتراز و نارضایتی خوان در دبرنو و بایکوتی دکن و لراغان راوکانی انده لتومارکانی انده با ویدیو با تصویر با همو شوازک داوان لعمو خلقی کردستان کدوه اوانی که خوينيان دستيان بخويني عزيزة كان ورولا كان يان عالو دبوا وعال دستي زنيات يان هاي اللي كشتنو برينو زندانو شكزو حمو وشتانا زيادة تلو كيرا صالي رابردو دا داواي بايكوتي تواي انتخاباتي حكومتي كوماري اسلاميان كدوا وهاد بويا برسيارة كم دسم عرستي كاك رومان كاك روماني عزيز بشتخري و بشتخري و تكت بانكم ببورم برحال برسياري اول دسينا خزمة ميواني برنامه كمان كاك رومان ما بس لتاوان كاني شمارو يكزار زوري كوماري اسلامي دشبا خلقي كردستان و بتايبت سركوتو كشتار و عزاري كولبران لتن سالي رابردو دا سون دبين نيوا دليل كيسيا بله خوي ما بسی ام توانی که رژیمی کمر اسلامی برام را بکول بران اکاد اگر تو بو سیاستی که رژیم خوی جبجیه که سالانه که زور زوره حد سرطای در مزرندنی و اتاو که ایسا بلا نم سالانه که اتایی ها به تایبه دوی سالانی دوزار و یا خود لگل زیادتر بونی قیرانکانی نو خوی رژیم سیاستی استمی نتوی جبجیه که لکردستان به تایبه من بسیم کردستانی وشلاتی کردستان و وشلاتی نشتیمان بویا در انجامی امس سیاستی استمین توایتیا کولبری لکوتو تو واده کولبری کردانه و یا خود در انجامی او استمین توایتیا که دروز بوا موکو خالی یکم خالی دوام رژیم سیاستی که جبجه کردوی سیاستی دابغانو و دورخستنوی کردستان لهر جوره پیشکوتنه چیه؟ بونمونه لغوی بازرگانی، لغوی پیشاسازی، لغوی گشتیاری. و حتی با رژیم به تواواتی روشالات، به تابک روشالاتی کردستانی، به تواواتی لم لبابتی پیشکوتن، لغوی آبوریه و دا بغن راوا. و لیره دا او آبوریه که بونی هیا، آبوری که قرخ راوا لان خودی رژیم و. بویا، در انجامی هم دو خاله به دو خالی زور سرکی دزانم یکی من استامین تواتی دومیان او دابغانه که توشی روشالات کردستانی کردوا در انجامی که یکی تو دو که اویش کولبریه که کولبریش در انجامی بیکاری که زور زوره بیکاری که زور پیوسته به دوخی عبوری روشالات و بویلیر دا گنجان و جنان و هولاتیانی کرد که دگران به دوی کرده بیشگل کولبری هکاری وگه چی تری هم بول نماواتو لبروی هاو گوت من عبوری چی قرخ کراوی هیا او قازانجش که لعبوری به دزده لخودی غوشالاتا تنها قازانج که بو برپرسانی غجیم واتا بو هولاتیانی کرد هیچ قازانج که تیانیه زور و دست خوش به حل سر او پرسیارد که باسه کرد اما شاهیدی کسی یک زهر زوری پنابران بوین هر لسان روشی را بردو در بداخوا زور بداخوا لیرشو با
لەلایەن خۆمانەوە سەر خۆشی خۆمان ئاراستەی بنەماڵی ژیان بەختکردوانی هەموو پەنابەران دەکەین کە لاوەکانی لای دەریای ئیتالیا غەرق بوون و ژیانیان لەدەستدا منداڵ ژیان کە یەکجار زۆر تێدا بوون. هەر ئەوەی کە ئەو سیاسەتە نەتەوایەتی کۆماری پەت و سێداری ئیسلامی و هەر ئەو تەسویرەی کە لێی بۆتەوە زۆر زۆربەی خەڵکان لەبەر بێئیشتی لەبەر بێکاری و زۆربەشیان هەتا کۆڵبەرن دان کۆڵبەر هەزاران کۆڵبەر لە نێو پەنابەران کۆچبەرانەیە کە ڕوو لە ئەوروپا دەکەن. دۆخی کۆڵبەران لە کوردستاندا لە حاڵی حازردا چۆن دەبینن؟ دۆخی کۆڵبەران لە ئێستەیە باشە لە دۆخێکی خراپدایە، واتە شتێک نییە بە نێوی باشبوون لەگەڵ دۆخی کۆڵبەریە بە هەمان شێوەی ساڵانی ڕابردوو. یان ئێستا بۆ نمونە چەندین ڕووداو ڕووداوی کوشتن، بریندار بوون، دەستدرێژی، هەموو ئەمانە بەردەوام بۆ سەر کۆڵبەران هەیە و ئەگەری ئەمەش بەردەوام هەیە و ئەگەری زیاتربوونی هەیە. سە بۆ نمونە هەر لە سەرەتای ساڵی نوێ 1403 تەنها لە مانگی یەکەمی ساڵی نوێ وەکو ئامارێک 49 کۆڵبەر کوژران و بریندار بوون. باشە، بەمان شێوە ئێمە کۆڵبەر نیوس ئامانێکی تری بڵاو کردەوە هەر لە سەرەتای ساڵی 1403 هەتا وەکو سی مەی کە لە ماوەی هەفتا ڕۆژەکە دواتە هەفتا ڕۆژی سەرەتای 1403 حەڤە کۆڵبەر بە تەنها حەڤە کۆڵبەر کوژراون. واتە چی؟ ئەمە چیمان پێڵێت؟ ئەم ئامارە بەردەوام لە زیادبوونایە ئەگەری دەستدرێژی و کوشتنی کۆڵبەران بەردەوام و بە بەداخەوەش بەڕاستی بکە و بۆ ڕووداوی نوقمبوونی ئەو دوو بەلەمەی کە لە نزیکی ئیتاڵیا نوقم بوون، ئەوە بەشێکیان بە دڵنیای بەشێکیان خەڵکی هاوڵاتیانی ڕۆژهەڵاتن بەهۆی بێکاریەوە، بەهۆی دۆخێکی خراپی ئابووریەوە مەجبورن ناچارن کۆچ بکەن. و هەتاە زانیاریمانەیە بەشێکی کۆڵبەران بۆ ماوەیە کە کۆڵبەری ئەکەن ڕێژێک پارە ئەکەنەوە مەجبورن دووبارە کۆچ بکەن. واتە ئەوە تەواوی هاوڵاتیانی ڕۆژهەڵات چ ڕێگەیەکیان لەبەردەستایە بۆ بژێوی ژیانیان. یەکێک لە ڕێگە سەرەکیەکان کە خواسی زۆر لە سەرەخواسی کۆڵبەریە خاڵی دووەم کۆچکردنیەتی. زۆر بەداخەوە. بڵێ کاک ڕۆمان، هەر ئەو زۆرێک کە بۆ خۆشت باست کرد بە لەبەر چاوگرتنی ڕێزەی زۆری هەژاری و بێکاری و برسیەتی حاڵی حازردا برسێتی حاکمە لە کوردستان، مەقسە باسەکەمان لە سەر کوردستانی ڕۆژهەڵاتی ئێرانەیە بەتایبەت، و شاهید بووین کە گوشار و کوشتاری کۆڵبەران تەنیا لەسەر سنوورەکانی ئێرانەوە نەبووە، لەو دیویشمان چاولێ بووە لەبەری عێراقەوە حتا لە لایان تورکیەوە و لە شاخوچێ و سنوورەکانی لای تورکیەوە لە عێراقیشەوە دیمان چەند جار و هەر وەکو خۆتان وەکو کانال و ئۆرگانی کۆڵبەر نیوز کە بڵاوتان کردەوە چەندین جار ریپۆرت و هشدارانە لەسەر ئەو بابەتانە کە بێڕێزی لێدان و ڕوودکردنەوە و دەست بەسەر داگرتنی شتەکانی کۆڵبەرەکان کرا، ئەوە ئیتر سیاسەتێکی یەکجار ڕوون و ئاشکرای دژ بە خەڵکی کوردستانە، نەک تەنیا بە کۆڵبەران، دژ بە خەڵکی کوردستانە. و ئەگەر بێمە سەر پرسیارەکەم، تاوانەکانی ئەم دەسەڵاتەی تا بە ئەمڕۆکانە ئیتر لە هیچ شتێکدا زیگای نابێتەوە یەکجار زۆرە، چە هەنگاوێک و یا بەو زۆرێک کە پرسیار بکەم هەنگاوەکانی پێویست لە دەرەوە زیاتر لەگە ڕۆمان بکەینە دەرەوە کە خەڵک و ئەحزابی سیاسی و ڕێکخراوەکاری مان بگرۆم لەوێن زیاتر دەبێت چ کارێک بکرێت یا دەبێت چ بکرێت لە ئێستادا بۆ ستۆپکردن یا پێش گرتن بە ئەو تاوانانە ئەو کوشتنی ڕۆژانەی کۆڵبەران و ئەو جنایەتانەی دژ بە کۆڵبەران کە حکومەتی ئیسلامی ڕۆژانە ئەنجامی دەدا دەبێت چی بکرێت بە ڕایەوە؟ بەڵێ، لە خاڵی یەکەم بەڵای من کاریگەری میدیا زۆر زۆر دەورە بینێ وەکو خاڵی یەکەم کاریگەرترین ڕێگەی کەمکردنەوەی ئەم کۆڵبەری وەکو شاخصە سەر ڕژیم. خاڵی یەکەم بەڵای من میدیایە، واتەسە بۆ نمونە کۆڵبەر نیوز هەمیشە پێشەنگ بووە لە کاری میدیایی خۆیان لە ڕووماڵکردنی بە هەواڵی کۆڵبەران و هەواڵی بۆ نمونە چەندین هەوڵاتی دیکە لە ڕۆژهەڵات. خاڵی یەکەم ئەوەیە کە میدیا ڕۆڵێکی زۆر زۆر کاریگەری خۆی بژێوەوە بەردەوام بێت لە ڕووماڵی بەفراوانی خۆی. خاڵی دووەم کە من وەکو خۆم وەکو پارتی سیاسی دایانەوێ خۆ ڕێکخراوەکانی مافی مرۆڤ، ئەمان ڕۆڵ بژێڕن، واتە چالاک بن لە گەیاندنی تەواوی ئەو ستەم و ئەو نادادی کە بەرامبەر بە کۆڵبەران و هاوڵاتیان ئەکرێت. واتە چۆن؟ لە ڕێگەی ڕاپۆرتەوە، لە ڕێگەی ئەتوان سوود لە میدیاش ببینن. ئەمانە هەموو ئەبێتە چالاکی پارتی سیاسی و یاخود چالاکی ڕێکخراوەکانی مافی مرۆڤ. سە بۆ نمونەیەکی لە ڕێکخراوەکان ڕێکخراوی مافی مرۆڤی هەنگاوە، ئەمە ڕێکخراوێکی زۆر زۆر چالاک یەکێکە لە ڕێکخراوەکان. ئەمیش بە هەمان شێوە، واتە بەڵای من چالاکبوونی ئەمە لە گەیاندنی
دنجی کولبران و خو یا خو لګ ګیادنی دنجی او حالاتین کله غشلاته جریان خور د بغاسی له دوخې شی ابوری زوز او ناخوش او خراب اژین بغان نم دو ام دو خاله با دو خالی زوز او کاریګر او زور بش زنه وکم کړنوی کولبری باشته کړنی دوخې ابوری و ګو شخص سره غژین زور بشه دم هي ري خوته ري زنابت وکو هنگال اوکو کولبرنیوس وکو تیمی کولبرنیوس سیاستی ایوه بر حال هیچ سالکوانیه کی که وجودی هیا ناکل سیاسی نبه بر حال همو سیاسی اوشتانه همو بیرو باوری سیاسی ها بیرو باوری آزادی خوازانه انسانی هم روایتی ها وکو ایوه اگر پیامکو هبه با همو داد خوازان لکردستان بنمالی کولبران بنمالی کولبرانه که استا کنه نقص حضور کراون برینداریان هله مال نه توان سر زی امرون روانی که کولبرانی زوی نه دز داوه و حموانی که بدوا اقوازی و بدوا دات خوازی د دګرن بو او خپل بجادنی اگر ایوا پیام کتان هبه سون پیام کتان بو خلک کوردستان د دبرن بله با تیغوانینی من وګو پیام کولبر نیوز ایش بګشتي اما پیام کی زو ګرنګا حالات یعنی تاوی غوشلات که هر وقت دزاین کالب جرنی رژیم نزیک کالب جرنی سرکایتی رژیم نزیک رژی هینیه رژی پیشمه کوتاهی توابی بانگشکان توابی او رو دوانی که لغبردو روی نابو حالاتیانی کرد با کلبران لبیریان بد هم لکشتنی کلبران و سخبران حجابی زورم لی ستم برانبر بر جنان پیشل کردنی مافی مروف دوخی سیداره باشه و خراب تربونی دوخی آبوری و با انقصد ام سیاستی استمین توایتی که بسر توابی غوشالاتا با تایبت جبجی اکریت و بیش گلوش دابغانی غوشالات دابغانی توابی کردستان لحد جور پیشکوتنگ لغوی آبوریه و جام جور پیشکوتنگ لآستی بازرگانی به پیش سازی به گشتری به چکوی ما باش زنین که هر جور پیشکوتنگ غوب که تا بازرگانی پیش سازیه و یا خود گشتری لخودی غوشالات حلی کرد روسه به که حلی کرد روز بو حولاتیانی کرد چیتر کوج ناکن چیتر غو ناکن کولبری و دوخی آبوریان زور باشتره به لبر اوی کار اکن بوی همو امانیان لبیر بیت اما ابتا خالکی زوزو گرنگ و بوی که هیچ بچداری هم جرند نکن چون که بقاسی اوی که ای بینین اوی که اس ای بینین ل بلنی تاوی کندیده کن بر بچه را کن اما نه کاملا قصه سوآن کاملا قصه سختن یعنی قصه دوباره سالانی پیشون و هیچ پیامی کنیان پی نیه و یک شیتش حذف کم گوته قوانین خون بیلم اما با گوته خودی به پرسنل رژیم سالانی پیشونش اما هم گوته که خودی سرکومار کسی یکم نیه ل نو دولتا که خودی سرکومار کسی دومه بلکه اوه یک قبری کمر اسلامی که خانه او کسی یکم و تاک سرکومار اگر کمال پلان و برنامه شیه به ویستی شیه به خواستیه به با چا کردنی برو دوخ لغوی عبوریه و یعنی غیگه نادن چندین کسی تر هیا بک چون دلی دسالاتی زور برستر هیا سرکومار غیگه بوا ناید بویا بغاستی امی که ای بینی لبربجیر کن بو البجرنی سروکایتی تنها بانگشه یک وکو سالانی غابردو پیم خوش یک شتی تری رو گوته قوانینی خون بیلم ام سیاستی که ایسا جبه جکره لغجیمه رژیمی کمر اسلامی بهمان شیوه امشته لباشوری کردستانی شد جبه جکره بهمان شیوه ایرش توشی همان او قیرانه بوا نزیکی البجرنه بیتوا او بربجیرانی که بجدارن دوباره سالانی غابر دو که بگمان یسا به تواوی خلق تواوی حولاتی یعنی برشوری گروسان او هم بغون بواتو به همان شوی غوشالات و اتا لیره دا یک سیاست لدو شونی جاوازا جبه جه کرد یوا دارم هیچ بجداری نکن و به دنیایشو انجامی او بجداری نکرد نبینی دست خوش زور سپاس بر لوی که بر حال به های کتایی برنامه که نزدیک دبین دم هی لدوهش دا هر وکو آخری پیامی تو هر ورگرین بزنابت و او قولش من پیبده که لیره بولا بردوام لخزمت دابینو بین برحال یوش بین و تویش خودتان کنو بیرو باوری نظراتی خودتان مورد زنیت امر هیا که هیا سیاستی و کولبر نیوزو و بورای گشتی بو خلق کردستان که خلق کردستان ده بیت سیب کنو و لراستی ده چون ده توانی برنگار بونوی او حکومت زلاد و زنیت کارانی پین که روژانا دستی خوانویان لسر خلق کردستان لسر کولبران لسر زحمت کشانو لسر کری کاران هیا اگر لکوتای برنامه که ده والا پیامی که آخری تیا فرمو
سپاس پێم ڕاستی و کوتەوانینی خۆم ئەوەیە کە تەواوی هاوڵاتیانی ڕۆژهەڵات هەموو ئەو ستەم و ئەو دۆخە خراپە ئابووری کە بەسەریانە سەپاوە لە بیریان بێت هیچ کات لە بیری نەکەن تەواوی ئەو ڕووداوانەی بەتایبەت ئەو ڕووداوانەی کە لەم کۆتایی لە بزوتنەوە لە شۆڕشی بزوتنەوەی ژینە بینیمان کە ژن ژیان ئازادی بوو تەواوی ئەوانیان لەبیر بێت لە کوشتن لە برینداکردن لە ئەشکەنجەدان لە دابغانی تەواوی کوردستان هەموو ئەمانیان لەبیر بێت ئەمە کاریگەریەکی زۆر زۆر باشی ئەبێت وەکو بۆ بەشداری نەکردن چونکە بەشداریکردن لە هەڵبژاردنی سەرۆکایەتی واتە بەردەوامیدان بە ڕژێم واتە بەهێزکردنی ڕژێم کە ئەمەش لێرەدا بەهێزکردنی ڕژێم واتە لاوەسربوونی دۆخی ئابووری خەڵک بۆ بەردەوام کۆچ دووبارە ئەبێتەوە بۆ زیاتر هاوڵاتیانی کورد ڕووەکەن و کۆڵبەری وەکو ئەوەشی کە وتت ئامادەم هەر کاتێک وتوی هەشتانەوێ بەرچاوە سپاس بۆ ئێوە زۆر سپاس دەستخۆش ڕۆمان میرەکی بۆ بەشداری لەو بەرنامەیەدا و گفتوگویەکی زۆر باش و بەپێس بوو هیوادارین کە بینەرانی ئەو بەرنامەیە هەر نەزەرێکە پێشنەهارێک شتێکیان هەیە لەگەڵ ئێمە لەگەڵ ئەو بەرنامەیە لە زریانی هاژن بۆ بەرنامەهای داهاتوودا کە باسو گفته بود لسر سرشهای که بکرد و بیرو بوسونی یه وشمان هبه زور سپاس که رومان جان که لو برنامه داره گرم هم بویو هیوای شادی و سربلندی و سرفرازی و با همو خلقی کردستان نخوینو که بایکوت انتخاباتی زمور اسلامیش رای همو خلقی کردستانه سرنگون به کماری پتو سیداره سپاس سرکوتو بند